ئەم کاتتان باش، من ئامانجم، co-founder ی کۆمپانیای ئەڤستا بۆ تەکنۆلۆژیای زانیاری. لەم ڕاهێنانەدا کە من ئەتوانم پێ بڵێم بە وەکو workshop ێک ناوی بەرم، باسی ئەوەکەین کە ئەگەر کەسێک بێوێت لە بواری e-commerce ا کار بکات، پێویستەکە هەنگاوەکانی چییە و چی بکات. پێشەوەی کە بچینە قوڵای بابەتەکەوە، باسێکی e-commerce بکەین کە بزانین e-commerce چییە. E-commerce وێبسایتێکی ئەلکترۆنیە کە تۆ توانی بازرگانی ئەلکترۆنی لەسەر بکەیت، کە ئەم وێبسایتە تۆ توانی کاڵاکانتی لەسەر دابنیت و هەر شتێک ئەگەر هات و تۆ کاڵایەکی لەسەر بوو کە قابیلی فرۆشتن و کڕین و فرۆشتن بێ، ئەم سایتە پێ وترێت سایتی e-commerce. بە پێویستی ئەزانم باسی مۆدێڵەکان بکەین. مۆدێل یەکەمیان ئەتوانم کە پێت بڵێم B2B، business to business. نمونەی زۆر بچووکتان بۆ هێنمەوە، یعنی بۆ ئەوەی کە لێ تێکچوونێک ڕوونە لە باسکردنەکەما. B2B، business to business، بۆ نمونە کۆمپانیا هەیە کە لە بواری تۆریزما ئیشەکات. ئەم کۆمپانیایە پلاتفۆرمێکی دروست کردووە بۆ order کردنی هوتێل یان بۆ order کردنی تکتی تارە یان بۆ هەر جۆرە داواکاریەک بێ کە خەڵک لە بواری تۆریزمە بەکاری بێنێ. ئەم کۆمپانیایانە پلاتفۆرمێکیان دروست کردووە کە ئەم پلاتفۆرمە یاوێنە بە کۆمپانیاکانی تر کە کۆمپانیاکانی تریش بتوانن تەعاملی account ی خۆیانی تیا دروست کەن و order ی تیا بکەن، order ەکانیش بچێ بۆ کۆمپانیای parent ەکە. ئەمە ئەم تەعامولکردنە پێوترێ B2B. لەبەر ئەوە B2B کارکردنی قورسە، بەڵام ئەنجامێکی زۆ زۆ باشی هەیە. لەبەر چی؟ لەبەرەوەی کە کاتێک کە تۆ بزنسی B2B ئەەکەی، واتە تۆ هەر client ێک کە هەتە، لەژێر ئەو client ی کە هەتە ئەتوان بڵێم سەدان client ی ترت هەیە. مۆدێلی دووەم ئەوەیە کە B2C ە، business to consumer. هەمومان ئەزانین کە سێ پلاتفۆرمی گەورەی جیهانی هەیە لە دنیا کە لە پلاتفۆرمەکانیان کە بۆ B2C، یەکەمیان ئەمەزۆنە کە لە ساڵی 1994 دروست کراوە و پاشان ئیبەی و عەلی بابا. مۆدێلی سێمان مۆدێلی C2C ە، واتە consumer to consumer. مانای consumer to consumer چییە؟ ئەوەیە کە تۆ کڕیارەکان ڕاستەوخۆ لەسەر پلاتفۆرمێکی دیجیتەلی، لەسەر وێبسایتێک ئەتوانن یان لەسەر mobile application ێک ئەتوانن مامەڵەکانیان بکەن. ڕاستەوخۆ توانن تۆ کاڵاکە دابنی و کەسێکی تر بێت کاڵاکە لێ بکڕێ و بە پێچەوانەوە تۆش کاڵا لە خەڵکی ترە کڕی. ئەم مامەڵەیە زۆر مامەڵەیەکی باشە ئەگەر تۆ وەکو خاوەن پرۆژەکە، وەکو خاوەن وێبسایت یان وەکو خاوەن application ەکە بتانی بە شێوازێکی ڕێکخراو بەڕێیانەوە بەری، لەبەرەوەی کە ڕێخستنیان یەکجارە، مامەڵەکان هەر کەسە و لە لای خۆی و ئیشەکانەکە و کڕین و فرۆشتەکەی لەلایەن، ینی کەسەکان لەلایەن خۆیانەوەی کەن و پاشان تۆ لێرە داهاتی تۆ وەکو خاوەن بزنسەکە commission ی ئەو خەڵکانەیە کاتێک کە مامەڵەکانیان بە ئەنجامەگەێنن. مۆدێلی چوارەم ئەوەیە کە consumer to business، ئەم پێوتە C2B. ئەم مۆدێلە لای ئێمە نییە، بەڵام لە دنیاە ئەم مۆدێلە زۆر باوە و چەندین وەبسایت هەیە کە ئێمە خۆمان وەکو خەڵک زۆر بەکاری ئێنین. ئەوەیە کاتێک یەکێک freelancer ێکە یان کەسێکە لە ئینتەرنێتا ئیشەکە یان ناوی خۆی و CV و کارەکانی خۆی داناوە، تۆ ئەچی request ێکی لێکی، داواکاریکی لێکی کە ئیشەکەت بۆ بکە. واتە ئەم کەسە لەسەر سایتەکە خۆی دانا و ئەو خزمەگوزاری کە تۆ داوای لێکی ئەو دابینیەکە بۆت. بۆیە ئەم عملیە پێ ئەوترێ C2B، consumer to business. و ئەمێ ئاماژە بۆ ئەوش بم کە ئێمە چەندین مۆدێلی ترمانەیە، تقریبا نتوان بڵێم هەشت مۆدێل کارکردنمان هەیە لە e-commerce ا، بەڵام ئەم چواریان زۆر common و زۆر دیارە و زۆر بەکارێنرێن. خەڵکێکی زۆر پرسیاری ئەوەکەن کە لە کوایە ئەتواندرێت کڕین و فرۆشتن و مامەڵە ئەلکترۆنیەکانی خۆتی لێ بکەی. پرسیارەکە ئەوەیە کە تۆ چی ئەەکەی؟ من ئەتوانم پێت بڵێم هەموو ئەو شوێنانەی کە تۆ پەیوەندیەکی ڕاستەوخۆی ئەلکترۆنیت هەیە، وەکو واتساپ، وەکو فەیسبوک ماسنجەر، وەکو ڤایبەر، وەکو هەموو ئەمانە، وەکو فەیسبوک خۆی کە پلاتفۆرمێکە کە لە ساڵانی ڕابردوو تاکو ئێستا لە دروستبوونیەوە خەڵکێکی زۆر داهاتێکی باشی لەسەر پیا کردووە و توانیوێتی بە شێوازێکی زۆر باش ڕیکلامەکانی خۆی بکات و کاڵاکانی لێ ساخ بکاتەوە. لەم ئاخیرەشا کە فەیسبوک پلاتفۆرمێکی باشی داناوە کە پێوترێ فەیسبوک شۆپ. لەسەر ئەم پلاتفۆرمە تۆ لەسەر پلاتفۆرمی شۆپی فەیسبوک تۆ توانی مامەڵی e-commerce لەناو ئەو پلاتفۆرمە بکەیت. بەڵام لەمە گرنگتر پرسیارەکە ئەوەیە چ شتێک وا ئەکا کە تۆ بزنسەکەت سەرکەوتوو دانسقە بێت؟ ئەویش ئەوەیە کە تۆ پێویستەکات وەبسایتێکی تایبەت بە خۆت هەبێ کە ڕاستەوخۆ خەڵک بێتە ناو سایتەکەی تۆ و کاڵاکان هەڵبژێرێت و ئەوەی کە پێویستی پێیەتی بتوانێت search ی بۆ بکە. وەکو باسم کرد، هەموو ئەو پلاتفۆرمانەی تر گرنگن، بەڵام ئایا بە پێی پێویست وەڵامی کڕیارەکە ئەیاتەوە یان وەڵامی ئەو کەسە ئەیاتەوە کە سەردانی وێبسایتەکەی تۆ ئەکا؟ بێگومان نەخێر، چونکە چەند feature ێک هەیە کە لە وێبسایتی خۆتا هەبێت، چەند خەسڵەتێک هەیە کە لە ناو وێبسایتی خۆتا هەیە لە ناو ئەوانی ترا نییە. لەبەرئەوەی کە نمونەیەکی زۆر سادە بێنینەوە، خەڵک ناتوانێت search بکات لە ناو واتسەپا، ناتوانێت چۆن چی بکات، یانی ئەبێ پەیوەندی بە تۆ بکات تۆ search ی بۆ بکەی، یان بۆ نمونە چاتانی کە ڕێگەی e-commerce ی لێکرێت چۆن ئەم search ەی لەسەر بکە، یان ئەگەر تۆ فەیسبوکێکت هەیە ئەتوانی کڕین و فرۆشی لێ بکەی، یانی کاتێ تا کاڵایەکە دۆزێتەوە ئەبێت کاتێکی زۆر سەرف بکا لەگەڵ ئەمایە. بۆیە باشترین چارەسەر بۆ ئەوی کە تۆ بتوانیت کڕیارێکی زۆر لە خۆ کۆ بکەیتەوە و بتوانیت سیقەیەکی تەواو دروست کەیت لە ناو market ی بڵین e-market ا، ئەوەیە کە تۆ وێبسایتێکی خۆتە هەبێت. باسی ئەومان کرد کە مۆدێلی ئیشەکانت چییە و چۆن هەڵیانەبژێریت و لەسەر چ مۆدێلێک ئیشەکەی. بۆیە ئەم مۆدێلە کە هەڵیانەبژێریت لە لایەکی تریشەوە بێ بڕیاری ئابێ کە تۆ بۆ کوێ ئیشەکەیت و لە کوێ ئیشەکەیت. کاتێک کە تۆ ئەم دوانەت یەکلایی کردەوە زۆر هەنگاو بە هەنگاو بۆ ڕوون ئەبێتەوە، چونکە ئەبێ بزانیت business model ەکە و دەستنیشان کردووە و دوای ئەوە پلانی ئیشکردنت ئەوەیە کە تۆ ئیش لەگەڵ کێ ئەکەیت و ئەو سنوورە کوێیە کە تۆ ئیشی تیاکەی. بیریشت نەچێت لە ناو ئۆنڵاینە لە بزنسی یانی e-commerce هیچ کاتێک تۆ سنووردار نیت. تۆ ئەتوانیت هەموو کاتێک گەورە بیت. هەموو کاتێ ئەو کاڵایانەی کە تۆ لە بەردەستایە ئەتوانی بیگەیەنی بەو کەسێک کە بە چەندان میل مایڵ لە تۆ دوورە. لەبەرئەوە هیچ بیر لەوە مەکەرەوە کە تۆ کەسێکی سنوورداری بڵێی یا من کاڵاکەم بۆ وڵاتی خۆم دروست دەکەم. یان من ئێستا ئەم بزنسە دەست پێکەم با ئەم بزنسەم لە شارەکەی خۆمەوە بێ پاشان شار بە شار زیایەکەم. ئەبێ تۆ وەکو سەرەتا کە بزنسەکە دەست پێکەی زۆر گرنگە کە تۆ بڕیاری خۆ بیت ئەتوانی بزنسەکەت phase phase جیا بکەیتەوە یانی بە پێی مەراحیل ئیشەکانە بکەی بە پێی مەراحیل بۆ پێشەوە بڕۆیت بەڵام گرنگ ئەوەیە لە پلانەکەتا هەبێ کە تۆ لە داهاتووتا roadmap ەکە و چیە و ئەگەی بە چی. کاتێک کە تۆ دەستنیشانی لە roadmap ەکەتا دەستنیشانی ئەو point انەو کرد ڕۆژانە یان مانگانە یان شەش مانگ یان ساڵ جارێک تۆ چی لێ بەسەریەت ئەو کاتە زۆر بە ئاسانی داهاتووی بزنسەکەت زۆر بە ڕوونی لەبەرچاو ئەبێ. بۆیە زۆر گرنگە کە تۆ پلانی درێژخایەن لە roadmap ەکەتا دابنێی کە تۆ بۆ کوێ ئیشەکەیت و لە کوێ ئیشەکەیت. دوای ئەوەی کە ئێمە دەستنیشانی مۆدێڵەکانمان کرد کە ئێمە بە چ مۆدێڵی ئیش کەین ئەبێت لەگەڵ ئەوەشا بیر لەوە بکەینەوە کە ئێمە بەتەمای چین، چونکە ئەمانە هەموویان پەیوەندی ڕاستەوخۆیان بە یەکەوە هەیە، کە تۆ توانیت ئەوەی کە مۆدێلەکە هەڵبژێریت ئەو کاتە توانی بڕیاریش بەیت کە لەوەی کە تۆ چی ئەکەیت، ئەمانە ڕاستەوخۆ پەیوەندیان هەیە، ئەبێ بڕیار بەیت کە تۆ مۆدێلەکە هەڵبژارد ئەبێ خەریکی چی ئەبیت یان خەریکی چی ئەبیت مۆدێلەکە و چییە و پاشان لەگەڵ ئەوانەشا ئەبێ بڕیار لەوە بیت کە تۆ ئەم پڕۆژەیەت بۆ کێیە لەگەڵ کێیا تەعامولەکەی کڕیارەکانت کێن یان کڕیارەکانت لە کوێن؟ ئەمە زۆر زۆر مهمە کە تۆ زۆر گرنگە کە تۆ بڕیار بی لەوەی کە لە سەرەتای دەستپێکردنی پرۆژەکەوە یەک جار بزانی بەرچاو ڕۆشن بی لەوەی کە تۆ بەتەمای چیت بە چ مۆدێلێک ئیشەکەیت و پاشان کڕیارەکانت کێن و کڕیارەکانیشت لە کوێن بۆ ئەوەی بەرچاوڕوون بی لە سەرخستنی پرۆژەکەتا. خاڵێکی تر کە زۆر زۆر گرنگە دانانی ناوە. ناو پێویستە بۆ پرۆژەکەت لە کاتی خۆیا دابنێیت. ئەو کاتەی کە تۆ پلان دانێی و بە چ مۆدێڵی ئیشەکەیت و بۆ کێ ئیشەکەیت و بۆ لە کوێ ئیشەکەی، لەگەڵ ئەوەشا گرنگە کە لە چ ناوێک دانێی بۆ پرۆژەکەت. چونکە بیر لەوە بکەرەوە کە دانانی ناو سەرکەوتنی زیاتر زۆرتر بەدەست ئەیەنێ بۆ پرۆژەکەت. سەیرێکی کۆمپانیای ئەمەزۆن کەن کە لە ئێستایا ئەم ناوەی داناوە و یەکێکە لە گەورەترین ئەو وێبسایتانەی کە کڕین و فرۆشتنی ئەلکترۆنی و مامەڵەی ئەلکترۆنی تیا ئەکرێ. ناوەکەی هەموو کەسێک کە ئینتەرنێت بەکار بێنێت ئەم ناوەی ئەزانێت و و براندی کۆمپانیاکەی زۆر بەلاوە ئاسانە و زۆر ئاشنایە پێی. بۆیە ئامۆژگاریت ئەکەم بۆی کە تۆ لەگەڵ ئەم پلانەی یەکەم جارە کە باسم کرد زۆر گرنگە کە تۆ ناوەکەش هەر لە هەمان کاتا هەڵبژێریت. خاڵێکی تر کە زۆر زۆر گرنگە ئەویش دیاریکردن و دەستنیشانکردنی پلاتفۆرمەکەتە. ئایا ئەتەوێت لەسەر وێبسایتێک ئیشەکانە بکەی یان لەسەر مۆبایلێک، mobile application ێک؟ بەڵام ئەوەی کە پێویستە ئەوەیە کە تۆ هەردووکیانت هەبێ. ئەبێت لە هەردوو ڕێگەکەوە کڕیارەکان دەستیان بگا بە تۆ، بە پلاتفۆرمەکانی تۆ. بۆیە سنووردارکردن بۆ پڕۆژەکەت زەرەرێکی گەورە لە پڕۆژەکەت ئەگەیەنێ. لەبەرئەوەی کە هەندێک کەس هەیە، هەندێک کڕیار هەیە لەسەر وێبسایتەوە مامەڵەکانێکە و هەندێک کەسی تر هەیە لە mobile application ێکەوە یان لە مۆبایلەکەیەوە کە ڕۆژانە بەدەستیەتی مامەڵەکانێکە. ئەتوانم پێت بڵێم کە. بەکارهێنەری مۆبایل ئێستا زۆر زۆر زیاترە بە نسبەیەکی زۆر زۆر زیاتریشە، بەڵام لەگەڵ ئەوەشا تۆ نابێت ئەوە لە یاد کەی کە خەڵکێک هەیە لەسەر کۆمپیوتەرەکانیانەوە مامەڵەکانیان ئەکەن. بە پێویستی ئەزانم چەند خاڵێکی زۆر گرنگ باس کەم لە دوای ئەوەی کە ئێمە بڕیارمان نا کە ئەم پرۆژەیە پلاتفۆرمەکانمان بۆ هەڵبژارد کە وێبسایتیشە و کە mobile application ە بڕیاری ئەوە بەین کە ئایا لە ڕووی دیزاینەوە ئەم سایتە چۆن ئەبێت. ئەبێت ئەم سایتە بە شێوازێک دیزاین بکرێت کە بەکارهێنەرەکان هیچ کێشێکیان نەبێت لە بەکارهێنانی. ئەبێت خەڵک حەز بکا کە سەردانی ئەم وێبسایتە بکا. ئەبێت لە ڕووی دیزاینەوە کارێکی وات بۆ کردبێ کە خەڵک یانی ببێ بە هۆکارێک کە خەڵک سەردانە بکاتەوە. چونکە تۆ کاتێک کە پرۆژەیەکەکەی چەند هۆکارێک دروستەکەی بۆی کە سەردانکەرە زۆر بێ یان کڕیارە زۆر بێ ئەبێ ئەمەیش یەکێک بێ لە هۆکارە گرنگەکان کە خەڵک وا بکا کە سەردانی وێبسایتەکەت کا بەهۆی ئەوەی کە تۆ دیزانێکی باشت هەیە لە بۆ مۆبایلەکەت و هەمان کات بۆ وێبسایتەکەشت لەگەڵ ئەوەشا بە دروستکردنی backend ێکی باش لە پشتی وێبسایتەکەوە کە ئەمە ئەتوانم بڵێم بۆ خاوەن وێبسایتەکەیە بۆ بەشی بەڕێوەبردنی وێبسایتەکەیە ئەبێ کارێکی وا کرابێ کە بە شێوازێک دیزانی backend کرابێت کە زۆر بە ئاسانی بتواندرێت داتای update ی ڕۆژانە یان update ی تەواو لەسەر وێبسایتەکە بە ئاسانی بکەیت لەبەرەوە گرنگە تۆ backend ەکەشت زۆر بە باشی دروست کردبێ کە ئاسانکاریکی زۆر باشت بۆ بکا بۆ update ی وێبسایتەکەت و بە هەمان شێواز ئەبێت بیر لە content بکەیتەوە. بیر لە content بکەرەوە کە تۆ لە quality ێکی زۆر بەرزا content ەکانت دائەنێیت. بیر لە content بکەرەوە کە فۆتۆکانت یان ئەو ناوەڕۆکەی کە دایئەنێی بۆ کاڵایەکەت ئەبێ لە ئاستێکی زۆر باشا بێ. یانی مەبەستەکە لەوایە کە تۆ ئەبێت زۆر بە ڕوونی ناوەڕۆکەکانت دابنێیت هەم لە ڕووی نرخەوە و هەم لە ڕووی فۆتۆشەوە و بیریشت نەچێت کە ئەمە خاڵێکی گرنگی ترە لە content ا. بۆ فۆتۆکانت ئەبێ بەردەوام تۆ خەسڵەتێک هەبێت کە بەکارهێنەران یان کڕیارەکانت بتوانن گەورە و فۆتۆکانت گەورە و بچوک بکەن کە بتوانن ناوەڕۆکی یان کاڵاکانت لە نزیکەوە ببینن چونکە ئەوەت لە یاد نەچێت خەڵک لە ئۆنلاینە شتەکان لە تۆ کڕێت کەواتە پێوتە e-commerce website ئەم کەسێک کە یەتە سەر وێبسایتەکەی تۆ کاڵایەکە کڕێ زۆر بە باشی پێویستە کات بە وردی سەیری ئەو کاڵایە بکە کە لە تۆیە کڕێ بۆ ئەوەی کە گەر کێشەیەک هەبێ بتوانێت لەو کاتە کێشەکە بۆ کێشەکەی بۆ دیاری بێت. بۆیە زۆر گرنگە کە ئیهتیمامێکی تەواویش بدرێ بە بە content و quality بەرزی فۆتۆکان. هۆکارێکی تر کە زۆر پێویستە باسی بکەین ئەویش ئەوەیە کە پرۆسەیەکی گەڕانی باش لە ناو وێبسایتەکە یان mobile application ەکە تا دابنین. ئەوە لە یاد نەکەی کە وێبسایتی e-commerce بەشێکی گەورەی بزوێنەری گەڕانە. لەبەرئەوەی کاتێک کە کەسێک کڕیارێک یەتە سەر سایتەکەی تۆ، هەموو کاتێک ئەو کاڵایەی کە ئەو پێویستی پێیەتی لەسەر سایتەکەی تۆ نییە یان لەسەر page ی یەکەمی نییە، کەواتە ئەبێت چی بکات؟ ئەبێت پرۆسەی گەڕان بە ئەنجام بگەیەنێت تاکو بتوانێت کاڵاکەی بە ئاسانی بدۆزێتەوە و ئەمەش گرنگە کە تۆ بۆ هەموو کاڵاکانت بتوانی content وەکو باسم کرد content ێکی باش لە پشتی هەر کاڵایەکەوە دابنێی بۆی کە لە ئەنجاما پرۆسەی گەڕانەکە بۆ کڕیارەکانت ئاسان بێت. هۆکارێکی گرنگ کە ئەمیش پێویستە لە وێبسایتەکە هەبێ کە خەسڵەتێکی زۆر زۆر باشە ئەویش دانانی سەنتەری خزمەتگوزاری کڕیارە. ئەم بەشە زۆر زۆر گرنگە بۆ کڕیارەکان چونکە کڕیار زۆر زۆر گرنگە بەلایەوە کە تۆ موهتەمی پێی. کە تۆ ئاگاو لێیەتی، لەبەرئەوەی کە ئەمە سیقەیەکی زیاتر دروست دەکات لە بەینی کڕیارە و خاوەنی وێبسایتەکەیە، خاوەنی پڕۆژەکەیە، لەبەرئەوەی کە هەندێک کات کەسانێک هەیە پرسیارێکیان هەیە یان ئەیانێ بە تەلەفۆن پرسیارەکەیان بکەن یان ئەیانێ بە live chat پرسیارەکەیان بکەن یان بە ئیمێڵ بیان کەن ئەبێت تۆ ڕێگەکان هەموو ڕێگەکانیان بۆ دابنی چونکە ئەم contact information انە، ئەم سەنتەری خزمەتگوزاری کڕیارە ئەبێت بەشێکی زۆر تایبەت بێت کە تیمێکی تایبەتی هەبێت کە خەڵکانێک کە پرسیارێکیان هەبوو بە تەلەفۆن ویستیان تەلەفۆن کەن تەلەفۆنێکی تایبەت بە پرۆژەکەت دابنێ و وەڵامەکانیان بدرێتەوە و ئەبێ ئەو کەسەش بەڕاستی پێویستەکە کە لەسەر تەلەفونە یان لەسەر live chat ە یان وەڵامی ئیمێڵەکان هاتەوە ئەبێ کەسێکی شارەزا بێت ئەم کەسە ئاگاداری هەموو پرۆژەکە بێت ئاگادار زانیاری هەبێت لەسەر هەموو بەشەکانی وەبسایتەکەی تۆ لەبەرەوەی کە بتوانێت بە باشی وەڵامی ئەو کەسە باتەوە یان وەڵامی ئەو کڕیارە باتەوە کە پرسیارەکەی لێ کردووە بۆیە بیرت نەچێ سەنتەری خزمەتگوزاری کڕیار بەشێکی گرنگە خەسڵەتێکی زۆر زۆر باشە لە وەبسایتی e-commerce ا هەبێت. و هەروە خەسڵەتێکی تر کە پێویستەکە باسی کەین ئەویش دابینکردنی ئەو ڕێگەی پارەیانە بۆ کاڵاکان. کڕیار ئەبێت تۆ هەموو ڕێگەیەکی بۆ دابنی. کڕیار جاری وایە بە لە دەرەوەی وڵات شتێک لە تۆ کڕێ، کڕیار جاری وایە لە ناوەوەی وڵات شتەکە لە تۆ کڕێ. بۆیە بێت تۆ هەموو ڕێگەکانە هەبێت. بۆیە لە ئێستا پێویستە بێت چی هەبێت؟ پێویستەکات ماستەکارتە هەبێت، پێویستەکە ڤیزە کارتە هەبێت، ئەبێ PayPal connect کرابێت بە وەکو ڕێگەیەکی payment. ئەمانە زۆر زۆر گرنگن کە لە وێبسایتەکە هەبێ. بۆچی باسی ماستەرکارت و ڤیزە کارت و PayPal م کرد؟ لەبەرئەوەی کە ئەمە ڕێگەیەکە لەوانەیە خەڵکانێک هەبێت لە دەرەوەی وڵاتەکە لە دەرەوەی وڵات سەردانی وێبسایتەکەی تویان کردبێ و شتەکانیان کڕیبێ. لەوانەیە کەسێک هەبێت دیاریەک بۆ کەسێک بکڕێت لە بڵێن لە کوردستان و لە دەروی وڵاتشە بەڵام ڕێگەی پارەیانەکەی بە ڤیزە کارت بێ. بۆیە ئەمە زۆر گرنگە کە تۆ بیر لەو کەسانەش کەیتەوە کە لە دەرەوەی وڵاتی تۆ ئەژین لەوانەیە وێبسایتەکەی تۆ بەکاربێنن و ڕێگەیەکیان هەبێت بۆ پارەیان و لەگەڵ ئەوەشا تۆ ئەبێت ڕێگەی تر دابنیت بۆ پارەیان ئەویش لە ئێستایا ڕێگەی پارەیانی ناوخۆییمان بۆ دروست بووە، لە ئێستا چەند پڕۆژەیەک هەیە وەکو ئاسی حەواڵەمان هەیە، وەکو زەین کاش، وەکو ناس واڵێت، وەکو فاست پەی و چەند پڕۆژەیەکی ئاوا هەیە کە پێوتێ local payment method، ئەمانە ڕەبت ئەکرێ بە وێبسایتەکەی تۆ، ئەتوانی وایان لێ بکەیت کە خەڵکانێک هەیە کە ئەم ئەکاونتانەی ئەم هەژمارانەیان هەیە لە بۆ نمونە لە ئاسی حەواڵە کەسێک هەیە لە ئاسی حەواڵە هەیە یان کەسێک هەیە لە فاست پەی ئەکاونتی هەیە ئەبێت تۆ سنوور ینی client ەکانە سنووردار نەکەی بڵێ من تەنها accept ی قبوڵی ئەو جۆرە پارەیانە ئەکەم ئەبێت تۆ قبوڵی هەموو ئەو جۆرە پارەیانە بکەیت کە لە ئێستا لە مارکێتی کوردستان و عێراق و دەرەوەی وڵاتی تۆیا هەیە. وە لەگەڵ ئەوەشا ڕێگەیەکی تریش هەیە کە پێوترێ کە ئێستا ئەم ڕێگەیە زۆر باوە لە کوردستانا و لە عێراقیشا زۆر باوە کە پێوترێ cash on delivery کاتێک پارەکە وەرەگیرێ کە کاڵاکەی بەدەست ئەکا کڕیارەکە. ئەمەش ڕێگەیەکە کە زۆرترین زۆرترین داواکاری هەیە و کڕیارەکان زۆرترین کات لەم ڕێگەیەوە شتەکانیان ئەکەن لەبەرئەوەی کە کەمترین کەسمان هەیە کە payment ی یان پارەیانی ئۆنڵاین بەکارێنێ بۆیە ئەوەش گرنگە کە تۆ وەکو ڕێگەیەکی پارەدان دایبنێی کە کاتێک کاڵاکە ئەکڕێت و کاڵاکەی بەدەستەگەێنیت پاشان کاڵاکە پارەکەی بدات. پێویستەکە بیر لەوە بکەیتەوە کە گەیاندنی کاڵاکەت بیر لێ بکەیتەوە چۆن ئەم کاڵایەت ئەگەیەنیت هیچ وێبسایتێکی e-commerce نییە چارەسەری دانەنابێ بۆ گەیاندنی کاڵاکەت لە کاتێکا گەر تۆ لە پرۆژەکەی خۆتا کاڵاکەت یان گەیاندنی کاڵات نەبێت، ئەبێت تۆ بیر لەوە بکەیتەوە کە لەگەڵ شەریکەیەک، لەگەڵ کۆمپانیایەکی گەیاندنە ڕێبکەوی کە ئەم کاڵایانەت بۆ بگەیەنێتە شوێنی خۆی. وە خاڵێکی تریش ئەوەیە کە هەر کەسێک یەت سەردانی سایتەکەی تۆ ئەکات، پێویست دەکات چی هەبێت، پێویست دەکا هەژمارێکی تایبەتی خۆی بێت، ئەم هەژمارە چی ئەکات، زانیاری زۆر زۆر تیایە و هەموو ئەو زانیارانەی کە کەسەکە، کڕیارەکەت وێبسایتەکەی تۆ بەکارێنێت، تەواوی زانیاری خۆی پێویستەکا لە سایتەکە دابنێ لە ڕێی پارەیان و ڕێگەی گەیاندن ناونیشانی کەسەکە خۆی بۆی کە تۆ ئاسانکاری بکەی لە گەیاندنی کاڵاکە بۆی. هەروا گرنگیشە کە هەر کڕیارێک یەتە سەر سایتەکەی تۆ کە بوو بە کڕیار پێویستە کات ئەکاونتێکی تایبەت یان هەژمارێکی تایبەت بۆ خۆی بکاتەوە دروستی بکات کە لە ڕێی ئەم هەژمارەوە بتوانێت زانیاریەکانی خۆی دابنێت. ئەم زانیارانە کە بریتین لە زانیاری کەسی خۆی، ئەدرەسی کەسەکە و لەگەڵ ئەوەشا پێویست دەکات ئەو ڕێگەی کە پارەیانەکەی چییە ینی payment ەکەی لە چ ڕێگەیەکە بێت ئەو زانیاری ئەو payment ەشی دابنێت. ئەلێرەیە کە ئەم زانیاریانە هەبوو بۆ هەردوولا باوەڕێکی گەورە دروست دەبێت، باوەڕێکی باش دروست دەبێت کە کڕیار چۆن سایتەکەی تۆ بەکار بێنێت و تۆش چۆن باوەڕ بە کڕیارەکە بێنی کە تەعامولێکی جدی لەگەڵ بکەی. بۆیە زۆر پێویست دەکات هەموو کەسێک لە ئەکاونتی خۆیان زانیاریەکانی هەبێت و هەموو کڕیارێکیش ئەکاونتی هەبێت لەسەر ئەم وێبسایتە و پاشان پێویست دەکات چی هەبێت؟ هەر کەسێک کاڵایەک ئەکڕێ ئەم کاڵایە پێویست دەکات invoice ی هەبێت، پسوڵەی هەبێت و پێوترێ order information. ئەم order انەی کە ئەکرێ لەسەر سایتەکە ئەبێت یان ئەم کڕیارە کە order ەکانی کات پێویستە کە ئەم order انە ئەم عەمەلی کڕینانە کە بوو بە پسوڵە بچێتە ناو ئەکاونتی خۆیەوە چونکە بۆ؟ لەبەرئەوەی کە کڕیار زۆربەی کات سێری حساباتی خۆی ئەکاتەوە کە بزانێت چی کڕیوە و چی هەڵبژاردووە و ماوەی پێشوو چی. چەند پارەی سەرف کردووە. خەڵکێک حەزەکا بزانێ من لەم وێبسایتە چەندم سەرف کردووە، یان کابرا account ی لەسەر سایتی ئەمەزۆن بەڵام بەردەوام ئەچێ سێریشی order ەکانی کاتەوە، بڵێ من لە ماوەی ساڵی 2019 چەند کاڵام کڕیوە، کڕی عملی کڕینم چەند بووە لەسەر سایتی ئەمەزۆن. بۆیە زۆر زۆر گرنگە کە ئەم بەشەش لە وێبسایتی وێبسایتەکە هەبێ و خەسڵەتێکی زۆر زۆر گرنگە، چونکە دوای ئەوە تۆ ئەتوانیت لە ڕێگەی شترەوە بەکاری بێنیتەوە، ئەتوانی promotion دەرکەی، بڵێ ئەگەر ئەم ساڵ هەر کڕیارێک تا مانگێکی دیاریکراو بای بڕی ئەوەنە لای ئێمە کاڵای کڕی بێ، ئەوە تۆ offer ێکی تایبەتی ئەیتێ. ئەم کەسە چۆن بزانێت کە statement ەکەی یان ئەو پارەی کە سەرفی کردووە چەند بووە؟ بۆیە پێویستەکە هەموو زانیاری order ەکانی لەناو هەژمارە تایبەتەکەی خۆیان هەبێ. باسی ئەو خاڵانەمان کرد کە هۆکاری گەورەن بۆ سەرخستنی پرۆژەکەت، باسی ئەومان کرد کە سایتەکەت پێویستەکات دیزاینی باش بێت، باسی ئەومان کرد کە ناوەڕۆکێکی باشی هەبێ، باسی ئەومان کرد کە پێویستەکات backend ێکی باشی هەبێت. بەڵام لەگەڵ ئەوەشا زۆر گرنگە تەرکیز بکەیتە سەر بابەتێکی تر، خاڵێکی تر کە سەرکەوتنێکی تر بەدەستێنێ لە پرۆژەکەتا، ئەویش ئەوەیە کە بیر لەوە بکەیتەوە کە تەعامول بکەیت لەگەڵ کۆمپانیایەکی hosting ی باشە کە hosting ێکی باش بۆ وێبسایتەکەت دابین بکەیت. لەبەر ئەوەی کە دابینکردنی host ێکی باش بۆ وێبسایتەکەت مانای ئەوەیە کە تۆ وێبسایتەکەت هەمیشە بەردەست دەبێت، چونکە کێشەیە کاتێک کە سەردانکەرێک یان کڕیارێک یەتە سەر سایتەکە و سایتەکە و نەکرێتەوە، یان کاتێک کڕیارێک ئەیەوێ عەمەلی کڕینەکە بکات هەموو کاڵاکانی هەڵبژاردووە و لەو کاتێک کە عەمەلی کڕینەکە ئەکا سایتەکەت خاو بێت، چونکە خاوی performance ی host ەکەت وا ئەکات ئەو عەمەلی کڕینە سەرکەوتن بەدەست نێنێت. بۆیە گرنگە، زۆر گرنگیشە کە تۆ بیر لەوە بکەیتەوە کە هەمیشە hosting ەکەت لە ئاستێکی زۆر بەرزا بێت و هەمیشە وێبسایتەکەت لەبەردەستا بێت. لە ئێستایا چەند کۆمپانیایەکی باش هەیە بۆ ئەوەی کە تۆ بتوانیت hosting ەکەیان لێ وەرگریت. یەکێک لەوانە کە ئێمە وەکو خۆمان تەجروبەیەکی زۆر زۆر باشمان هەیە لەگەڵیا و پرۆژەی زۆر گەورەمان لەگەڵیا ئەنجام داوە، ئەویش خزمەتگوزاری cloud ی مایکرۆسۆفتە کە پێوترێ مایکرۆسۆفت ئاژور. ئەم ئاژورە، ئەم خزمەتگوزاری مایکرۆسۆفت ئێمە باوەڕێکی زۆرمان پێێتی و پرۆژەی زۆر گەورەمان لەسەر داناوە کە توانیمانە ئێمە بەپی ئەو پرۆژە گەورانە ئێمە لەگەڵ خزمەتگوزاریەکانی مایکرۆسۆفت بە تایبەت مایکرۆسۆفت ئاژور سەرکەوتنی زۆر باش بەدەست بێنین. بۆیە تۆش دەتوانی بیر لەوە بکەیتەوە کە خزمەتگوزاری ئاژور بەکاربێنی بۆ سەرخستنی پرۆژەکەت و لەگەڵ ئەوەشا چەندین پرۆژەی چەندین کۆمپانیای تر هەیە کە بڵین hosting دابینەکە، ئەتوانیت لەگەڵ ئەوانەشا تەعامول بکەیت بەپێی ئەو پرۆژەی خۆت کە بەپێی ئەوەی کە چۆن ئەوان ئاسانکاری لەگەڵاکە تۆ بڕیار ئەی لەگەڵ چ کۆمپانیایەکە تەعامولەکەیت. باسی هەموو خاڵەکانمان کرد و هەروە ئەساینە سەر هەنگاوێکی تر کە ئەم هەنگاوە وا ئەکا کە پرۆژەکەت گەورە ئەکات بەو شێوازە گەورەیەکە کە پلانت بۆ داناوە. بیر لەوە بکەرەوە کاتێک کە تۆ وێبسایتێکی لەو شێوازە دروستەکەیت کە چەند budget ێکی تەواو دانێ بۆ دروستکردنی وێبسایتەکەت لە هەموو ڕووێکەوە، لەگەڵ ئەوەشا budget دابنێ بۆ ئەوەی کە تۆ marketing ێکی باش بکەیت، چونکە سەرخستنی ئەم پرۆژەیە تۆ چەند لە ڕووی تەکنیکیەوە بەهێز بی، چەند لە ڕووی تەکنیکیەوە باسی هەموو ئەو خەسڵەتانەی کە کردمان، باسی هەموو هۆکارەکان و خاڵەکانی کە کردمان، لە هەموو ئەو خاڵانەیە کە perfect بیت، بەڵام ئەگەر تۆ marketing نەکەی کەس نایبینێ، لە شوێنێک ئەمێنێتەوە و ئەچەقێ. بۆیە زۆر باش ئەبێت تۆ پلانی marketing یشە هەبێت، کارێکی وا بکەی کە ترافیک بۆ وێبسایتەکە دروست بکەی و پلانی marketing ەکە وا بکەی کە حملەیەکی هۆشیاری تەواو دەست پێ بکەی لەگەڵ دەست پێکردن و بڵاوکردنی وێبسایتەکەتا. هەڵبەت ئەم پلانی marketing ە توانیت ئەگەر خۆت تیمێکت هەبێت لە in-house لە کۆمپانیەکەی خۆتا کە تیمی marketing ئەمیشت بۆ بکە، یان تۆ بتوانیت ئەم حملەی marketing ە outsource کەی یان بی بە کۆمپانیایەکی دەرەوە کە اختصاصیان پسپۆریان هەوێ لە بواری marketing و digital marketing بە تایبەتی. بۆیە قەدە و خاڵە لە یاد مەکە. ناوەڕۆکی marketing لەوانەیە زۆر بێ باسی بکەم، لەوانەیە پێویست کات کە بە کلاسێکی تەواو ئێمە دانیشتین باسی ئەو بکەین کە تۆ چۆن بتوانیت حملەی marketing بکەی. بەڵام بیرت نەچێت ئەگەر تۆ پلانی marketing ت نەبێت ئەو وێبسایتە لە شوێنی خۆی ئەمێنێتەوە. سپاس بۆ تەماشاکردنی ڤیدیۆکەم، بە هیوام هەمووتان سوودتان لێ بینی بێت و هەروەها هەر کاتێک پێویستتان هەبوو پرسیارێکتان هەبوو دەتوان لە ڕێی ئەم ئیمێڵەوە پەیوەندیم پێوە بکەن و منیش وەڵامتان ئەیەمەوە. دووبارە سپاس بۆ ئێوە، هەر شاد و سەرفراز بن.